ئەزیزانمان لە تەوری دووەم لەگەڵتان دەبین و گفتوگۆ دەکەین لەسەر بابەتەکەمان و ئەو تەوەرەی کە بۆ ئێوەمان ئامادە کردووە کە لە کۆتایی ساڵی 2024 داین و دەگەینەوە سەر ساڵی نوێ و دەستپێکی ساڵی 2025 کە زۆربەمان لەوانەیە پلانمان دانابێ یاخود کۆمەڵێک ئامانجمان لەم ساڵەیە دیاری کردبێت و هەنگاومان بۆ نابێت. هەندێک لە هەنگاوەکان لەوانەیە شکستیان هێنابێت و بەڵام بەردەوام نەبووبێتین و هەنگاوی دیکە یاخود ئامانجی دیکەمان هەبووبێت و بەدەستمان هێنابێت. بزانین تا چەندێک گرنگە کە ئێمە وەک تاکێک هەموو ساڵێک ئامانجمان هەبێت و هەنگاو و پلانی بۆ دابنێین و بزانین ئایا پێویستە چاو بخشێنینەوە بۆی کە لەو ساڵەدا بەدەستمان هێناوە یاخود ئەوەی کە بەدەستمان نەهێناوە دووبارە هەوڵی بۆ بدەینەوە. گفتوگۆ دەکەین لەسەر ئەم بابەتە، گفتوگۆ دەکەین لەسەر گرنگی دانانی پلان بۆ ساڵێک. کە تۆ ئەتەوێت چی تیا بەدەست بهێنی، ئامانجت چیە لەو ساڵەدا، کە بێگومان زۆر گرنگە بۆ هەر تاکێک کە ئامانجێکی هەبێت بەدەستی بێنێ، نەک ئەوەی ڕۆتینێکی هەبێت و ڕۆژانە هەستێت نەزانێت بۆچی هەڵەسێ لە خەو، نەزانێت بۆچی ڕۆژەکەی بەڕێ ئەکات و ئەو کاتژمێرانەی کە هەیەتی ئایا سوودی لێ بینیوە یاخود هەروا ڕۆشتووە لە دەستی چووە. گفتوگۆ ئەکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری دکتۆر ڕەنج عارف ڕاهێنەری پەرەپێدانی خود کە لە ستۆدیۆ لەگەڵماندایە. زۆر بەخێر بێی کاک دکتۆر. زۆر بەخێر دکتۆر گیان سەرچاومان. دکتۆر ڕەنج با لەوە دەست پێ بکەم ئایا بۆچی گرنگە کە ئێمە وەکو تاکێک پلانمان هەبێت بۆ ساڵێک و ئامانج دیاری بکەین؟ لە ڕاستیدا ئێمە زۆر گرنگە کە ئامانجەکانمان هەبێ پێش پلانەکان. کاتێک ئەڵین ئامانج بۆ نمونەمە هەدەف یا بڵین target ەکە ئامانجەکە خاڵێکە بۆ خۆمانی دائەنین و وردی ئەەکەینەوانێ بەسەر چەند هەنگاوێکی جیاوازە چەند هەنگاوێکە بۆ بەدەستهێنانی. کاتێک هیچ ئامانجێک نابێت وەکو جەنابە وتێ بەیانی هەڵستی لە خەو نازانی چیەکەیت یان با بڵێن ڕۆژەکە بەڕێەکەی بۆ ڕۆژی داهاتوو کات دەسپێری بە کاتەکەی ترە بەیانیەکەی بە نیهڕۆ نیهڕۆکەی بە ئێوارە کە ئەمە وای لێکات لە مدەتێکی زەمەنیە سێرەکی ئەو کەسە هەستەکە ئەم ژیانی دواکەوتووە. کۆمەڵێک کەس هەیە با بڵێین بە یەکەوە لە هەمان کۆلێج لە هەمان شوێن ئیشیان کردووە لە هەمان شوێن تەخەڕوجیان کردو سێرەکەی ئەم یان یەک دوانێکیان زۆر لە دواوەن و باقیاتەکەی کەیان پێش کەوتوون و ئەمەشە خاتە سەر بابەتی با بڵێین بەخت. من بەختم نەبوو من چانسم نەبوو نەمتوانی ئەم شتانە بەدەست بێنم. بوونی target بوونی ئامانج لە ژیانمانەوەمان لێکاکە نقطەی تەحفیزە کە چۆن بەردەوام ئەبین و بۆچیش بەردەوام ئەبین. و کاتێکیش ئامانجەکەم بە خۆمان دانین هەنێک کاتێ ئامانجی زۆر گەورە دانین بە حسابی ئەوەی کە زۆر تەحفیزمان بکات و هەم بڵێ شتێکی زۆر گەورە بەدەست بێنین یان ئامانجێکی زۆر چوک بۆ خۆمان دانین ئامانجێکی زۆر گەورە لەوانەیە بەدی نێت. بۆیە ئەگەڕێین ئەو نقطەی کاڵین ئەم شتانە بۆ ئێمە نابێت بۆ وڵاتی ئێمە نابێت لەگەڵ خەڵکی ئێمەیان ناگونجێت سێرەکەی demotivate دەکات ئەو ڕوخێنێت و ناتوانیت جارێکی بەر سەر ئامانجێکیکە. دانانی ئامانجێکی زۆر بچووکی جاری وای وات لەیەکە بۆ نمونە سێ مانگە بە خۆت دانەوە لە مانگێکا ئەگەیتە سەرەوەی بەدەستی بێنیت ئەجا ego دەیاتێ غرور دەیاتێ ئەڵێ من لەوە مهمترم کە شتێکی وا بۆ خۆم دابنێم. بۆیە دانانی ئامانجەکان پەیوەندی بەوە هەیە کە لە کوێی ژیانین ئەمانە بگەینە چ قۆناغێکی داهاتوو. ئەو قۆناغی داهاتوو پێویستی بە چیە و چەندێک قورسە و چەندێک کاریگەری هەیە لەسەر ژیانمان پاشان ئامانجەکانمان دابنین. کاک دکتۆر ساڵی 2024 کۆمەڵێک ئامانجم دیاری کردبوو پلانیشم بۆ دانابوو جێبەجێ نەبووبوو شکستم هێنابوو بەڵام هەر کۆڵ نادەم هەر ئەمێ لە 2025 جا ئەو پلان و ئەو ئامانجەی کە هەمە لە ڕێگەی پلاندانانێکی باشەوە دووبارە هەوڵ بدەمەوە ئەم هەوڵدانە تا چەند گرنگە لە ژیانی مرۆڤدا؟ تەبعەن ئیسرار زۆر مهمە. ئیسرار بوون لەسەر ئەوەی کە ئێمە بەردەوامیمان هەبێ لەسەر ئەوەی کە ئەو شتەی ئەمانەیە پێ بگەین بەڵام لە ئیسرار بوونە غەڵەتێکمان هەیە کاتێک لەسەر ڕێگەی غەڵەت بین و بەردەوام هەوڵ بین. زۆر گرنگە بزانین بۆ فەشەلمان هێناوە. تەبعەن قسەیەکی تەقلیدی هەیە ئەڵێ یەکێک لە خطواتەکانی نەجاح فەشەلە. هەتاوەکو ئێمە فەشەل نێنین ناتوانین ئێمە با بڵین سەرکەوتوو ببین. بۆ لەبەری کاتێک کە فەشەلمان یعنی try مان کرد یعنی ئێمە هەوڵمان داوە. مرۆڤ بەبێ هەوڵدان ناگە بە ئامانجەکانی و هەوڵدان بەشێکی بەشی لەوانەیە فەشەل بێنێت. بەڵام بۆ فەشەلمان هێنا بۆ نەکاک دانێ لەوانەیە من و جەنابت و چەندها کەسیکە هەدەفێکی بە خۆی دانابێ ئامانجێکی بە خۆی دانابێ لە 2024 نەگەیشتووە بە ئامانجەکە لەوانەیە ڕێگەکەی گەیشتن بە ئامانجەکەی هەڵە بوو بێت لەوانەیە ئامانجەکە گەورەتر بوو بێت لەوەی ئەو بتوانێت لە مدەی ساڵێکا پێی بگات یان لەوانەیە ئامانجەکە تەنها قسەیەکی تەقلیدی بوو بێت کە وتبێتی من ئەمێ ئەم ساڵ بم بە فڵانە شت. بەبێ ئەوەی وردی کردبێتەوە بۆ پلانی ڕۆژانە و با بڵێین هەفتانە و یان زۆربەی کات پلانەکان بەپێی وەرزیش دانرێت. باشە دکتۆر ئێستا 2024 و خەریکە تەواو ماڵئاوایمان لێکە ئایا پێویستە چاو بخشینەوە بەوەی کە بەدەستمان هێناوە ئەوشی کە بەدەستمان نەهێناوە یان تەنها ئەوەی کە بەدەستمان نەهێناوە بیکەینە ئامانجی ساڵی داهاتوو؟ بەدڵنیا هەردووکیان زەرورە. ئەوەی کە بەدەستمان هێناوە چ کاریگەریەکی هەیە لەسەر ژیانمان و بۆ نمونە من ئامانجێکم بە خۆم داناوە لەوەی کە لە بواری کارەکەمە بەرەو پێشەوە بڕم. کاتێک گەیشتوومەتە ئەوەی ئامانجەکەی خۆم بەدی هێناوە تەحقیقم کردووە بەڵام ئیشەکەم گۆڕانکاری تیا ڕووی نەیاوە. ڕاستە من ئامانجەکەم بەدی هێناوە تاوە بۆ نمونە هەدەفم بۆ خوێندنێ بکەم شەهادەیە بەدەست بێنم بەڵام شەهادەکە ئەو ئەو با بڵێی چاوەڕێکردنەی من گەورەتر بووە بۆی. کەواتە بێ بگەڕێمەوانێ ئامانجی یەکەمم هەڵەت بووە یان شێوازی بەکارهێنانەکەی دەستکەوتەکەم هەڵە بووە بۆیە بە هەردووکیان زەڕوری ئێمە شتێکمان هەیە پێڵین SMART objective. SMART objective بە معنای زیرەکیەکە نایەت بە معنای کورتکردنەوەی کۆمەڵی وشەیەت یەکێک لە گرنگەکانی SMART objective ئەوەیە کە هەر کاتێک پلانێکە بۆ خۆ دانا لە کۆتایی ڕۆژەکە تا لە کۆتایی هەفتەکەدا یەک مراجعی خۆت بکەیتەوە چەنی و بەدەست هێناوە و چەنیشی بۆ بەدەست نێناوە بۆ ئەمانە ببین بە نووسەر. نووسەر مەبەستم لەوە نییە کە پەخشانێ بێ نووسینێ بکە نە نووسەر مەبەستم لەوەیە کە ببین بە کەسێکی ئەوەی کە بایمە دەفتەرێک و قەڵەمێکمان پێ بێت و ئەوەی کە ئەمانەوێت بینووسین نەک لە زهنمانە دەبین. ڕاستە یەک زۆر پێشتر لەگەڵ مامۆستا شاخوانە پێش جەنابێ باس پرسیارێکم لێکرد باسی پێکەوە ژیانی تێکەوتم لە کوردستان پێکەوە ژیان و هەندێک کەس ئیدعای ئەوەکە ئەو ئاماژەی بەوە کرد کە هەر ژیان نەماوە لە کوردستان یانی ژیان ئەو بەو شێوازەی لێ هاتووە ڕاستیشەکە نەبوونی مووچە نەبوونی زۆر شتی دیکە ئەو بارودۆخی کە لە دەرەوەی خۆمدا بە دەوروبەرما دەخولێتەوە لە ژیانمدا چ دۆخی ئابووریم بێ دۆخی کۆمەڵایەتیم بێ ئەمانە تا چەند کاریگەری ئەکاتە سەر ئەو پلان و ئامانجەی کە من لە ناخی خۆما دیاریم کردووە تێکیە هەنێک جار بە دڵنیاییەوانەیە کاریگەری هەیە تێگان نا. ئێمە شتێکمان هەیە کە زۆر حسابی بۆ ئەکەین مەوزوعی environmental factor ە، هۆکارەکانی چواردەورمان. هۆکارەکانی چواردەورمان کاریگەری ڕاستەوخۆ و زۆر زۆری هەیە لەسەر ئەوەی کە ئێمە چی بەدەستێنین. بەڵام یەک خاڵمان هەیە زۆر گرنگە کاک دانیال. ئێمە لە ڕووی سایکۆلۆژیەوە لە ڕووی نەفسیەوە مێشکی مرۆڤ دابەشەکەین بۆ سێ جۆر لە بیرکردنەوە با بڵێین لە مێشک conscious و pre-conscious و subconscious. Conscious ئەوەیە کە ئێمە بڵێ هەموو ڕۆژێک کردارەکانی خۆمانی پێکەین گرنگترین بەشی مێشک subconscious ە کە بە عەربی پێوترێ عقل الباطن ئەوەیە کە ئاراستەی ژیانمان دیاریەکە بەبێ ئەوەی ئێمە بزانین چ کاریگەریەکی هەیە لەسەری ئەو نوعە بیرکردنەوەی کە ئەڵین هیچ ژیان نەماوە لە conscious ەوە ئێمە ئیعازین بە subconscious کە بێ غەڵەت بیر بکاتەوانێ کە بە شێوەیەکی نەرێنی بیر بکاتەوە چەند کەس هەبووە چەند جار خۆمان بیرمان لەوە کردوێتەوە کە هەر شتێک بکەین بە خراپە بەسەرمان ناشکێتەوە بە فعلی بە خراپە بەسەرتان شکاوەتەوە قسەیەکە لە بچمە سەر سیروان وشکە بێت بە فعلی سەیرەکەیەتی ئەو شتە و ناگەیت ئەوەی کە ئەتەوێت بۆ لەبەری مێشکی خۆت وا بەرنامە کردووە بۆیە بە تەکیدی ئەبێ هەموو کاتێک گەیشتن بە ئامانج پێویستی بە بیرکردنەوەیەکی positive ە. ئەوە دیاری بکە بۆ نمونە گە بڵێ فڵانە قەزیەی ئابووری شکستی ئابووریم بەسەرا هات چیتر بکەم یانی ئەم شتانە دیاریش بکە لەگەڵ ئەوەی کە ئەمە خۆی ئەزانێ پلانەکەیەتی. خۆی ئەزانێ لە لە ژیانیا چی ئەگوزەرێ هەموو ئەوانە دیاری بکا بۆی کە کاریگەی نەخاتە سەر ئامانجەکەی. بە دڵنیا ئەمە پلانەکەیە. ڕاستە. تۆ هەدەفێکت داناوە، ئامانجێکت داناوە لە بەشی سەرەوەی هەڕەمەکەیە. هەتاوەکو بەشی ژێرەوە ئیشی ڕۆژانەمانە. هەموو ڕۆژێ هەنگاوێک ئەنێین بۆی باشتر ببین، هەموو ڕۆژێ هەنگاوێک ئەنێین بۆی نزیکتر ببینەوە لەوەی کە چۆن بتوانین بەدەستی بێنین. یەکێک لە شتە زۆر گرنگەکان ئەوەیە خووە گەورەکان لە ڕەفتاری بچووکی ڕۆژانەوە دروست دەبێت. یانی هیچ شتێکی کە بە گەورە لە ژیانمانە دەرەکەوێت و ئەمڕۆ ناتوانین وازی لێ بێنین تەرکی بین و لێی دوورکەوینەوە لە خۆیەوە دروست نەبووە لە ڕەفتاری وردەوە دروست بە بۆیە بە ڕەفتارێکی وردی ڕۆژانەش ئەتوانین بیگۆڕین و ئەشتوانین خۆیەکی کە بنیات بنین. باشە دکتۆر ڕەنج ئاماژەت بە شتێک کرد لە قسەکانتا وتت بیرکردنەوە و نووسین باشە جیاوازی چیە لەوەی کە شتێک لە فکرمانمان فکرمانن بێت و بیری لێ بکەینەوە و بەردەوام بیڵێنەوە و لەگەڵ ئەوەی کە بیخەینە سەر وەرەقەیەک و خاڵ بە خاڵ بینووسینەوە. بیرکردنەوەمان هەیە مێشک مەشغوڵکردنمان هەیە. بیرکردنەوە یەکێک لە شتە قورسەکان لە ژیانی مرۆڤ و کە یعنی ئەڵێن من لە شوێنێکا شتێکم خوێنەوە لە یەکێک لە قورسترین شتەکانی ژیان بیرکردنەوەی ئەوە ناکەیمە ڕۆژانە ئەیکەین خەیاڵکردنە و بەشێکیان بیرکردنەوەیە بیرکردنەوەکە ئەوەیە کاتێک تۆ ئەتەوێت پلانێک دابنی تۆ ئەتەوێت ئامانجێک دابنی کە نووسیت ئەو بەشەی مێشک کە ژیانمانە با بەڕێوە subconscious عەقڵ باطن کەوێتە ئیش ئەم بەشە بەشێکی زۆر گرنگی مێشکە 24 سەعات ناخەوێت و 24 سەعات بیرەکاتەوە لە مەکتەب کاتێک پرسیارێکی فیزیک یا با بڵێ فیزیا بیرکاری یان هەر بەشە عیلمیەکان شەو بۆمان حل ناکرا دایمە لە مێشکمانە بوو بەیانی هەڵساین لە خەو حلەکەیمان نەزانی لەبەرەوە بەشی مێشک بەردەوامیشی لەسەرەکە یەکێک لە کاریگەرترین ڕێگاکان بۆ خستنە ئیش بۆ داگرسانی ئەم بەشەی مێشک نووسینە. نووسین تۆ کاتێک بۆ نمونە target ەکەت بۆ خۆت نووسی ئامانجەکەت نووسی و پلانەکەت نووسی لە دەخاڵە. ڕۆژانە کاتێک review یەکەیتەوە سەیری یەکەیتەوانێ خاڵێک ئەسڕیتەوە خاڵێک زیاکەیت ئەمە شتێکی بەدیهی نیە مە لە خۆی ڕوو نایەت لە نەتیجەی بیرکردنەوەی subconscious ەوە ڕوو ئەیەت. ڕاستە دکتۆر لەوانەیە ینی سەردەمەکە وای لێ هاتووە ئەو نووسینەی کە ئاماژەی پێ ئەکەی ئەکرێ بۆ نمونە لە notification ی موبایلمان بینوسم یانی لەبەری موبایلەکە بەردەوام بە منە بەردەوام لەگەڵما ئەشخەوێ بۆ نمونە یانی ئەتوانم پلانێک یان شتێک بێ لەوێ سێری کەم ینی بە بەراورد بۆی کە لە شوێنێکا بینوسێت و سەیری نەکات و هەر لەوێ دایبنێ قسەدەکەم ئا لەوەیە. note ی مۆبایلەکانمان یا با بڵێین smartphone و تابلێتەکانمان زۆربەی ژیانمانی داگیر کردووە. بەڕاستی من دوای سەرچاوەیەکا گەڕام جیاوازی نووسین بە قەڵەم و وەرەقە لەگەڵ جیاوازی نووسین بە لەسەر با بڵێین جیازە زیرەکەکانمان شتێکی زۆر مەلموسم دەست نەکەوت هاوڵگەڵی بەڵگەیەکی لەسەر بێ کە جیاوازی هەیە من بۆ خودی خۆم پێم وایە قەڵەم و وەرەقە بەدیلی نییە. بەدیلی نییە ئەو فکرەی لەسەر قەڵەم و وەرەقە بۆ دێ لەسەر مۆبایل بۆت نە مۆبایلەکە دوو notification ە بۆیەت سێرێکی فەیسبوکەکە دەکەیت و سێرێکی فلانن application ەکەیت و تەلەفونێکە بۆیت و message ێکە بۆیت سێرەکەی ئەمە هەمووی با بڵێین distract ێکە دوور دەخاتەوە لەوەی کە ئەتەوێت بەڵام کاتێک وەرەقە بوو و ئەم دەفتەرە بە بەردەوامی پێمان بە بەردەوامی مەخسەنەوە نییەکە شەو ڕۆژەکە بەدەستمانەوە بێ شوێنی کارکردنمان هەیە یان زۆربەمان لە ماڵەوە سوچێکی بچووکمان دانا وەکو office ێک مێزێکی بچووکمان داناوە کە ئیشی لەسەرەکەین کاتێک کە لەوێ دامان نا بەردەوامیش ئەگەڕێینەوە سەری. کاک زۆر بورە پرسیایشە بێ لە نیە نمونەیەک باسکەین بۆ نمونە بۆ نمونە خۆمەوە من چەند ساڵە هەر هەر لە بیدایەتی ساڵ ئەڵێم ئەم ساڵ خۆم فێری زمانێکەکەم خۆم فێری ئەوەکەم بەڵام بۆم ناچێتە سەر بۆ نمونە خەلەل لە چییە یانی ئەمە بۆچی ئەگەڕێتەوە کە من ناتوانم ئەوە بکەم حەزم بە جدی حەزم لە بابەتەکە نییە یان چییە ینی بەڕای جەنابت کە بەر هەموو ساڵێک وا ئەڵێم و ناتوانم جێبەجێشی کەم. زۆر کات هەموومان وامان لێت پلانێکمان هەیە جەنابێ لەوانەیە خولێکی زمان بێ هەمانە زۆربەی زۆری خەڵک بۆ نە دەستکردن بە وەرزشە دوورکەوتنەوە لە خویەکە بەڵام کە ساڵەکە دەست پێکات تا ساڵەکە کۆتایی دەروک و خۆیەتی لەبەرەوەی یەکەم پلانەکەمان نەکردو بە نووسین کاتێک جەنابێ ئەڵێی من ئەمێ فێری زمانێک ببم گرنگترین شت تیا تەرخانکردنی کاتە بۆی و پاشان زانینی خودی قۆناغی زمانەکەتە تۆ لە چ level ێکیت و level ی داهاتوو بە چەندێک پێگەیت و و چۆنیش پێگەیت کاتێک کە ئەمەت کرد بە نووسین کاک دانیال بۆ دەرەکەوێت لەوانەیە پێویستی بە ئەکادیمیەک نەبێ پێویستی بە مەعهەدێک نەبێ بۆی بڕۆیت لەوانەیە پێویست کە لە پێشە لە application ێکەوە دەست پێ بکەیت کە application ەکە لە مۆبایلەکەتا بێت لەوانەیە لە لە پێشە پێویستە بۆ بێ کە بگەڕێیتەوە سەر کتێبێک بیخوێنیتەوانێ بۆی فێری ئەو زمانە ببیت بۆیە کاتێک کە target ەکەت ئامانجەکەت نووسی و لەگەڵیشا تەنها نووسینێک نەبوو وەکو ئەڵێی با بڵێین ڕووسەقلامێک نەبوو نا پلانیشی لەسەر دانا و یەکێک لە باشترین ڕێگەکان بۆ بەدیهێنانی ئامانج ئەڵێ ڕۆژانە پلانەکەت سەیر کەرەوە و یەک نوقتەمانی لەسەر لایەنی سایکۆلۆجی زۆر گرنگە ئەمەوێ فێری ببم خطوەیەکی داهاتوە ئەبێت فێری ببم ئەمرکردنە لەگەڵ خۆتە subconscious حەزی بەوەیە کە تۆ بە شێوەیەکی ئەمرکردن قسەی لەگەڵا بکەیت ئەبێ فێری زمانێکی بۆ نمونە زمانی عەرەبیە بۆ نمونە زمانی فارسیە زمانی ئینگلیزیە من ئەبێ قۆناغێکی زمانەکە ببڕم چونکە فێربوونی زمان شتێکی زۆر فراوانە. هەستەکەم کێشەی کاک دانیار لەوە بێ کە نەتوانێت دەست پێ بکات چونکە خاڵی دەست پێکردن و هەنگاوی یەکەم ئەوەی کە هەنگاوی یەکەم بنیت و دەست پێ بکەی شتێکی زۆر قورسە لای هەنێک کەس. تۆ باسی وەرزش گە برادەرێکم هەیە جانتاکەی حازر کردوە لەناو سەیارەکەیەتی هەموو مانگێ ئەڵێ ئەڕۆم بۆ ناژڕە هەموو مانگێ ئەڵێ ئەڕۆم حازریشی کردووە. لەبەرئەوەی پێویستی بەوە هەیە جانتاکە لە دەرەوە بێ لەبەردەمیا بێت. یەکێک لە شتەکان کە لە لە سندوقەکە دایناوە. کتێبێک هەیە Atomic Habit پێم وابێ لەم فترەیەشا کرا بە کوردی لە بەرنامەی لینکدین بینیم کە کوڕێکی گەنج پێخۆش ینی زۆرم پێخۆش بوو کە توانی بووی بڵێ تەرجومەی کا بۆ کوردی یەکێک لە شتەکان بۆ دروستکردنی خویەکی تازە مەسافەی بەریەکەوتن لەگەڵ خۆکە کەم بکەرەوانە ئەڵێ هەر لەسەر مۆزوعی وەرزش زۆر باسەکات ئەڵێ بۆ ئەوەی بتەوێت ماراسۆنێکی چەند مایڵی بڕۆی بەشدار بیتایە پێویست ناکە یەکەم جار با بڵین 10 کیلۆمەتر ڕاکەیت یەکەم جار ئەوەندەی کە پێڵاوە وەرزشییەکەت و جلەکانت لە شوێنێکا دابنێ کە لەبەر چاوتا بێت. بۆ لەبەرئەوەی هەموو دروستکردنی خوویەک پێویستی بە بینینە. قۆناغی یەکەم بینینەکەیەتی کە بینیت هەموو ڕۆژێ بۆ نمونە پێڵاوەکەت و جلە وەرزشیەکانت لەویایە پاشان ئەڵێ ڕۆژانە بە شێوەیەکی خێرا پێڵاوەکە دوالێکە لەبەرکردنی جلەکانت لە دوو خولەکە تەواوکەیت بۆ پێنج خولەک بڕۆ ڕابکە. دوو ڕۆژ بۆ پێنج خولەک دوای واز ناهێنیت ئەڵێ من خۆم گۆڕیوە ئەم هەموو هیلاک بووم بۆ پێنج دەقە نا با بڕۆم زیاتر سەرەکی لە دوای ئەوە خووەکە بێ بە شتێکی ڕۆتین و بەردەوامە بی لەسەری. زۆر باشە دکتۆر ڕەنج لە دانانی پلانێکی گونجاو و هەنگاونان بۆی پێویستە کات چۆن دابەش بکرێت چۆن کات بەڕێوە بەرین لە وەی کە بە ئامانجێک بگەین. ئامانجەکە تەبعەن دانانی ئامانجەکە و چ کاریگەریەکی هەیە لەسەر کارەکانی ئێستات و ئێستا ئەم کارەی کە یەکەی چەندێک کاتە لێ ئەگرێت لە هەمووی گرنگترە. ناکرێ ئێمە ئامانجێک بۆ خۆمان دابنێین و ئەو کارە و ئەو پیشەی ئێستا هەمانە بەرەو ئیهمالکردن بیبەین. لەبەرەی ئامانجێکمان دانەوە لە کاتی ئەو بەرین. نا بەعەکسەوە بێ کاتەکانمان تەوزیع بکەین و گۆڕانکاری وەک وتم بچووک کاریگەری گەورە دروست دەکات. ئەگەر target ێکە بۆ خۆت دانا و ڕۆژی لە سەیا پێنجی ژیانە وا لێکرد نزیکی کاتەوە لە target ەکە لە کۆتایی ساڵەکە شتێکە بین کە قەت نەودیوە. خودی خۆتە بینی بە جۆرێک کە قەت تەسەور نەکردو خۆت بگەیتەوە قۆناغە. بۆیە وردکردنەوەکەی زۆر گرنگە. من ئەمەوێت لەم ساڵە بۆ نمونە ببم بە کەسی یەکەم لەسەر ئاستی فلانەشت. من ئەمەوێت لەم ساڵە دە کتێب بخوێنمەوانێ. با بڵین ئامانجێکی خودی و منەمێت دە کتێبی تازە بخوێنمەوانێ یەکەمینیان ئەبێ ئەو title انی کامێ بخوێنمەوە دایبنم دووەمینیان ئەم دە کتێبە چەندیان زەرورن لە ئێستای بخوێنمەوە چەندیان توان داهاتوو بیخوێنمەوە ئینجا وەکوتم خووەکە بخەرە بەرچاوت بۆی بێ بە خوویەکی بەردەوام بیکەرە بەرچاوت کتێبەکان بکڕۆ لە بەردەم خۆتا دایبنێ پاشان ڕۆژانە سەیری ژیانت کە ئایا ناتوانانی نیو سەعات تەرخان بکەیت لە ڕۆژێکە بۆ خوێندنەوەکەت؟ ڕۆژی نیو سەعات وات لێکا لە کۆتایی ساڵ ئەم هەموو نیو سەعاتە خوێنوتەتەوەێ. باشە هەنێک هەیە لە ئامانجێک زیاتر دائەنێن بۆ خۆیان بۆی لە ساڵێکا بەدەستی بێنن هەنێکیش هەیە دوو ئامانج دانێن و پێی ئەگەن ئایا زۆری ئامانجەکان هۆکارە بۆی کە پێی نەگەی یاخود وەکو بڵێی کە کەسێک ئامانجێکی زۆری هەبێ و کەسێکی سەرکەوتووە؟ جۆری ئامانجەکان کاریگەریەکە ئامانجێکت هەیە ئەتەوێت کەسێکی تەندروست بیت ئامانجێکت هەیە ئەتەوێت کەسێکی خوێنەوار بیت ئامانجێکت هەیە ئەتەوێت خوێندنەکەت لەم ساڵە تەواو بکەیت ئامانجێکیش هەیە ئەتەوێت لە ئیشەکەتا پێش بکەویت چوار ئامانجن کاریگەریان لەسەر یەکتری نییە بەڵام بەدیهێنانی هەر یەکێکیان نقطەیەکی تەحفیزە هاندانە بۆ بەدیهێنانی ئامانجەکەی داهاتووت جۆری ئامانجەکە چ کاریگەریەکی هەیە لەسەر ژیانە و چەندێک کاتە لێ ئەگرێت قسەیەکی کوردیمانەیە ئەڵێ هەڵگرتنی بەردی گەورە نیشانی ناویشتنێتی شتی قورس کە بۆ خۆ دائەنێیت گرنگی ئەوە نییە کە تۆ تۆ زۆر خۆت بخەیتە ژێر سترێسەوە نیشانەی ئەوەیە کە تۆ گەیتە نقطەی کە ناتوانانی بەدی بێنیت کە نەوتوانی ئەگەڕێتەوە بۆ شکست و جا ئەگەر کەسێکی خۆڕاگر نەبی شکستەکە پێ دەڵێت تاوی تر واز بێنم ئەم ژیانە پێویستی بەوە میلاکی نییە. بێگومان کاک زۆر بۆ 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 تەواوی ژیانمان بۆ ساڵی ڕابردوومان ساڵی ئایندەمان تا چەند گرنگە دوور بکەینەوە لە ڕەشبینی هەمیشە هەمیشە گەشبینانە بیر بکەینەوە و ئەم گەشبینیە تەسیری ئەبێت لەسەر ئامانج کە دیاریمان کردووە؟ بە دڵنیاییەوە هەر خۆی یەکێک لە خاڵەکانی بەدیهێنانی ئامانج گەشبینیە بۆ ئەو داهاتووی کە چاوەڕێ دەکات کەسمان نازانین داهاتوەکانمان چۆنە بێت بەڵام کاتێ بە گەشبینیەوە لێ ئەڕوانین لەوانەیە زۆربەی ئەو شتە ڕووبا کە ئێمە ئەمانەوێت. کاتێکیش ئێمە بیرەکەینەوە لەوەی کە negative بین، کە ڕەشبین بین، ئەمە conscious ەکەی کە تەئسیرەکاتە subconscious ەکە و شتی خراپ و ڕەشبین و ئەو شتەی کە بە عەکسی پلانەکەی خۆمانەوەیە ڕووئەیات. بۆیە گەشبینی یەکێکە لە خاڵی پێش دەستپێکە. لە پێشەوەی پلانێک دابنێ بێ گەشبین بی بە بەدیهێنانەکەی. پلانی زۆر جوانم هەیە. target ی زۆر گەورەشم هەیە توانای باشیشم هەیە بەڵام ئەم وڵاتە بۆ ئەوە نیە شتانی تیا بکرێت داو بەدی نێت کاتە متمانە بەخۆبوونیش کارگەری هەیە لەسەرەوە ئەکید کاک دکتۆر شتێکی دیکە ینی ئەوەی کە لە ژیانی ئێستای کۆمەڵگای کوردیدا زۆر گرنگی پێ ئەدرێت دۆخی ئابووریەتی بەڕاستی پلانیش گرنگە لە دۆخی ئابووریە پلان بۆ ئەو موچەی کە هەمە ئەو داهاتی کە دەستمەکەوێت پێداچوونەوەیەک لە دۆخی ئابووری خۆم بکەم لە ساڵی ڕابردوودا بۆی کە لە ساڵی ئایندەدا زانی کەم دۆخی بەردەوام بێت سێ مانگ جارێ مووچە وەرەگرێ یعنی ئاگاداری بابەتی ئابووری خۆی بێت قەرزار نەبێت دەست پێوە بگرێت یعنی دۆخێکی لەوانێ سەخت سەختتر بێتە پێشەوە ئەمان تا چەند گرنگە تاکی کوردی گرنگی پێ بدات لەم لەم واقعی کە ئێستا ئێمەی تێداین. زۆربەی ئەو شتانەی ئێمە لە ژیانمانا ئەیکەین هەدەفێکی مادیمان هەیە لە پشتەوانێ. بەڵێ. ڕاستە لایەنە مەعنەویەکەی زۆر گرنگە، کاتێک شتێک بەدەست دێنین لەوانەیە تەحفیزە مەعنەویەکەی زۆر گەورەتر بێت لە مادیەکەی، بەڵام بەبێ دیوە مادیەکە ژیان ناڕوا بەڕێوانێ. ئەی ناتوانین ژیان بکەین بە دیوە شاعیریەکەی کە بڵێین هیچ شتێک گرنگ نییە با ئێمە واز لە پارە بێنین و تەرکیز بکەین سەر شتەکانی تر نا بەعکسەوە پارە و دیوە مادیەکەش دیوێکی گرنگێتی هەموو کاتێک لە زروفی باشە و لە زروفی خراپە تەقسیمکردنی ساڵی دارایی زۆر گرنگە یعنی ساڵێکی داراییت هەیە تۆ تەبعەن مۆزوعی داهات بەپێی مانگ حساب ناکرێت حسابکردن حساب ئەکرێت بەس حسابکردنێکی هەڵەت هەیە داهات بە پێی ساڵ حساب ئەکرێت لە ساڵی ڕابردووە من داهاتەکەم لە کودی لە خودی ساڵەکەی با بڵین 5 میلیۆن دیناری عراقی بووە وردیەکەیتەوە بۆ مانگەکان و پاشان مەساریفەکانە دائەنیتەوانێ بەشێک لە مەساریفی ڕۆژانەی ئێمە ئێکسسواراتە شتی ناگرنگن ئەی لەوانەیە پێویستمان بە گۆڕینی مۆبایلێک نەبێت و بەس بچین بیگۆڕین. پێویستمان بۆ نمونە بە زۆر شت نەبێت و بچین بیکەین و بەشێکیشان پەیوەندی بەوە هەیە کە تۆ تا چەندە تۆ لایەنی مەعنەوی خۆت بڕکەیتەوە بۆیە بەدواداچوو با بڵێین بەدواداچوون بۆ ساڵی پێشووت کە چیت کردووە و چیت بەدەست هێناوە کاریگەری زۆرە لەسەرەوەی ساڵی داهاتوو چی بەدەست هێنیت و لایەنی داراییش یەکێکە لەو لایەنانەی کە ئەبێت بە بەردەوامی بە بەردەوامی ئێمە چاومان لێ بێت و خاڵێکیش هەیە لە زروفی باشە دایمە چاومان لەوە بێت و خۆ لەوانەیە خراپتر بێت لە خراپیشە لەوانەیە خراپتر بێت کاتێک کە زروفێکی وەکو ئەمڕۆ کە کوردستانی تیا بەداخەوە کە زروفێکی دە ساڵمان تێپەڕانەوە بە بەر ڕۆژ بە ڕۆژی خراپتر ئەبێت، بەڵام ئەگەر بێین ئەو داهاتەی کە هەمانە تەقسیمێکی باشی بکەین لەوانەیە بتوانین پەرەپێدانی خۆشمانی تیا بێت و ژیانیشمان بتوانین بەرین بەڕێوە. زۆر باشە کاک دکتۆر لە کۆتایی ئەمەوێت تەواوی ئەم قسانە لە چەند خاڵێکا کورتی کەیتەوە بۆمان کەسێک کە بێ پلانێکی باش بۆ ساڵی 2025 دابنێت پێویستە چۆن ئامانج دیاری بکا و چۆن هەنگاو بنێت و پلان دابنێت؟ خاڵی یەکەم ئەوەیە کە خودی خۆی بناسێت بزانێت پێداویستیەکانی چییە ئەو ئیشەی کە ئەوەی کە با بڵێین ئەو career ە ئەو ئیشەی کە ئێستا هەیەتی بۆ زیاتر بەرەو پێشچوونی پێویستی بە چییە نەک خەڵک چی ئەکات وازە تەقلید بێنین خەڵک دەورێکی ئینگلیزیە خوێنێ خەڵک ماستەرێکی خوێنێ بەڵام نە دەوری ئینگلیزیەکە لە ماستەرەکە کاریگەری لەسەر ئیش و ژیانی من نییە. ئەوەی کاریگەری لەسەرەیە زانینی خۆمە بۆ خودی پێداویستیەکانی خۆم خودی کارەکەی خۆم پاشان دانانی ئامانجێک هەدەفێک بەپێی قابلیەتی خۆم و و لایەنە مادیەکەشم نەک شتێکی زۆر گەورە دابنێم و تەوزیعکردنی کاتەکانم کات زۆرە 24 سعات لە ڕۆژێکا کەم نییە بەڕاستی و ئەوەی کە ئەتوانین تەوزیعی بکەین چەندێک دوورەکەوینەوە لە شاشەکانمان لە مۆبایل و smartphone و تابلێتەکانمان چەندێک کات دەین بەوەی کە ئەو smartphone و ئەو مۆبایلەی کە پێمانە یا بە بڵین ئەو تابلێتی کە پێمانە بۆ خودی فێربوون بەکاریێنین بۆیە تکرارێکەمەوە نووسین یەکێکە لە خاڵە زۆر زۆر گرنگەکان کاتێ ئامانجێ بە خۆدانی بینوسە و وردکردنەوەی پلانەکان و و بەدەدەچوون بۆی کە چیت بەدەستێنەوە گەشببینی لە ژیان لە خودی ژیان بە شکڵێکی عام، گەشبینی لە داهاتووت و گەشبینی لەوەی کە توانات هەیە بەدەستیێنیت و سیقە بەخۆبوون. تەبعەن سیقە بەخۆبوون دوو جوزئە لە ڕووی سایکۆلۆژیەوە، بەشێکیان ئەوەیە کە چۆن خۆت لە خۆ دەڕوانیت، بەشێکی تریان خەڵک چۆن تۆ ئەبینێت. ئەو بەشێک کە خۆت لە خۆ دەڕوانیت ڕەنگدانەوەی ژیانتە. بۆیە ئامانجەکانمان بنووسینەوانێ بە positive سەیری ژیان بکەین و هەموو ڕۆژێک هەنگاوێک بنین ئەگەر کەمیش بێ بەرەو بەدیهێنانی ئامانجەکانمان. دەست خۆش بێت. زۆر سپاست دەکەین بەڕێز دکتۆر ڕەنج عارف ڕاهێنەری پەرەپێدانی خود یاخوا بەخێربێی دکتۆر گیان زۆر سپاست دەکەین. دەست خۆش بێت. دەرفەتت بێ بەخشی.